لە تاوەری تەندروستی سمارت، بەشی چاودێری و ڕاهێنانی دایکانی دووکیان ئۆفەرێکی بێ بەرامبەر دەخاتە خزمەت دایکانی دووکیان کە بریتییە لە خولی فریاگوزاری سەرەتایی بۆ منداڵ و کۆرپە. لەو خولەدا چۆنیەتی ئەنجامدانی فریاگوزاری سەرەتایی پێشکەش بە دایکەکان دەکرێت بۆ کۆرپەلەکانیان لە تەمەنی یەک ڕۆژەوانێ هەتاکو 8 ساڵ و گەورەتر کە پێک دێت لەم بەشانەی لای خوارەوە، گەشکە، سووتان، برینداربوون و خوێنبەربوون، خنکانی منداڵەکانتان لە ئاوە یاخود خنکان بەهۆی تەنی بێگانەوە کاتێک کە بۆری هەناسە دەگرێت، کرداری بوژانەوەی دڵ و سییەکان، هەروەها ڕێگریکردن و چارەسەرکردنی بای ڕیخۆڵە. هەموو ئەم کردارانە بە شێوەیەکی زانستی ڕوون دەکرێتەوانێ بۆ دایکەکان، هەروەها بە کرداری ئەنجام دەدرێت لەلایەن بەشداربووانەوە. لە پێناو پاراستنی منداڵ و کۆرپەکانتان و ڕزگارکردنیان لە هەر حاڵەتێکی نەخوازراو و کتوپڕ کە هەموو کات ئەگەری ڕوودانی هەیە. خولەکە لەلایەن ڕاهێنەر و پزیشکی نێودەوڵەتییەوە دەوترێتەوە. سمارت وەرچەرخانە.